هیچ کات گۆڕانکاری لە کۆمەڵگادا ڕوونادات من ئەگەر شتێ لە باو باپیرمەوە بۆم ماوەتەوانێ لە خزمەتی ئێمەیە لە خزمەتی مرۆڤایەتیە کێشەم لەگەڵ خەڵک بۆ دروست ناکە تووشی گرفتم ناکە لەسەر سەرخۆشتی زۆر جوانمان هەیە لە باو باپیرەوە ماوەتەوە بۆمان بەڵام ئەگەر شتێ لە باو باپیرەوە مایەوە بۆ سەردەمێک لەوانەیە گونجا بوو بێ وەنیە مەسەلەن شیرباییان وەرگتووە لە سەردەمێکە لە سەردەمێکا گەورە بە بچووکە بووە لە سەردەمێکە خوێن کەوتوتە بینەوە 2 عەشرەت و 2 بەدەباب هاتوون کچیان لە بری خوێنداوە لەوانەیە بۆ ئەو سەردەمە هەر ئەم حەلە هەبوو بێ بەڵام بۆ ئەم سەردەمە گونجاو نییە ئەوە بەڵگەش نەماوە ئێستا زۆر لەوانە نەماون هەبووی لەسەر لانک مناڵیان لە خەڵک ماراکرد ئەمە بمێنێ یان نەمێنێ من کە بزانم مناڵێ لەسەر لانک عمری ڕۆژێکە بەبێ ئەوەی پرسم پێکرد بێ بەبێ ئیرادەی هەبێ یاومە بە کوڕێک سبەینی ئەم کوڕەی بەدڵ نییە ئایا ئەم ژیانە سەرکەوتووە بێ خێزانە ئەی بۆ تەلاق و لێکجابوونەوە بێ تۆ بە زۆرەی بە یەکێک و 10 ساڵیش عمریانە 20 ساڵ جیاوازی عمریانە کەواتە هەر شتێک ڕاز بوو خزمەتی مرۆڤایەتی کرد با بمێنێ لە باو باپیرمانەوە لەسەر سەرمان بەڵام هەر شتێک مەسەن جاران ژن بەژن هەبوو خاتون گیان یەکێک لەو چوارە ناڕازی بووە کێشە بووە هەر چوارەکە مستەقبەلیان نەفەوتە مەسەلەن براکەی تۆ ژن بەژنی کردووە براکەی تۆ لەگەڵ هاوسەرەکەی کێشەی نیە ڕازی لەو بەریشەوانێ خوشەکەی تۆیان ناوەتێ خوشەکەش ڕازیە بەڵام مێردەکەی ڕازی نیە ئەو سیانی توی سەری لێ تێگەچێ ئەی باشە کە شتێ بەهۆی یەک کەسەوە سیانی توی سەرگەردان بێ و ئەم چوار نەفسەش ناتوانین هەموو یەکسانی دروستکەین لەگەڵیانە دوانێ نەکتیان خۆش دوانەکەی تر بە زۆر دراوە بۆی و مشکلەیە حەلکەن ئەوەڵی ئەوە نەمێنێ باشەوە زۆریشی نەماوە لەبەرەوە ئێمە ناڵێن هەموو شتەکانمان خراپە دابووینەریتی جوانیشمانشتی جوانمانەیە لەوانی لە سەردەمێکە عەدەدیان کەم بووە چەند کەسێکی کەم بوونەوەی 10 کەسێ بوون کۆبوونەتەوانێ بەڵام ئێستا بوون بە 100 کەس 200 کەس ناگونجێت باشە دەست خۆش بێ سۆماخان دەستخۆشی لێ دەکەم دکتۆر بە بەرنامەکەت من چەند پرسیارێکم هەبوو ئایا تۆ وەکو دکتۆرێک چۆن مامەڵەت وەک باوکێک چۆن مامەڵەت لەگەڵ ئەو کوڕ کچەکان دەکەیت یان بەسەوەی من بەراورد بە باوکیان بڵێن بەڵێ چۆن مامەڵەت لەگەڵ کوڕەکانیش بەڵێ کچ و کوڕەکانتە باشە بەڵێ پرسیاری تر هەبوو بەڵێ ئایا تۆش لەسەر ئەو دەستور و دابوونەریتە مامەڵە لەگەڵیان دەکەیت ینی بڵێ نەگەر ئێمە ژوو کۆمە لە باو باپیرانە بۆمان وابێت ئەزان چۆنە سۆماخان من وەکو ئاشناخانی ژووتی ئەگەر دەستور ئەمە زۆرجار لە ئێران زیاتر دەستور بەکاری مەڵین دابووی نەریت عادات و تەقالید ئەگەر عادات و تەقالیدە لە بەرەبابی منە هەیە بزانم خزمەتی خۆم و مناڵەکان مەکات و خزمەتی ئینسانیە دەکا و دژی دین و ئەخلاق و دابوونەریتی کوردەواری و شتان ڕەسەنەکان نییە بەسەر چاو ئەیکەم چه خزمەتی هەمومانەکە بەڵام بزانم شتێک خراپە من قەدوەکو باوکیەوە ناکەم من کچەکەی من ئەگەر بۆ نمونە حەزێکی بچێت لە ماڵی خەزووری نانخواز بقەی چێکە جارێ لای من بێ جارێ لای ئەو بێ من ئەگە زاواکەم حەزی نەکرد یا بووکەکەم حەزی نەکرد لای من بێ قەی چێکە حەزە با بڕوا لەوێ بێ خۆی کێشە نییە خۆمە شتێک نییە ڕۆژێکی تر بابێتەوە لای ئێمە بێ لەبەرەوە ئەگەر تۆ باوکێکی دڵسۆزبی ئەبێ حسابی ئەوە بکەی ئایا ئەو شتەی ئەیکەی لە بەرژەوەندی کچەکەتە و کوڕەکەتە یانە ئەمی باوکێمێکا وڵی لە بەرژەوەندی کەسیانە وە بە بەڵگەژەوە تا هەمووی لێ یاخی بوون و بەسەندێکیان ئەوە دەرکەوت و دە معارەزە پێیا بۆ هەندێکی تریان لە ترسا بێدەنگ بوون و بەڵام خەت نەتیجەی باشی نابێ من دڵنیام داواکانیشم لە کاکێڕ ئینشەڵا هەوڵ بە کەسێک ئەگەر لە بەرە بابتانە برایەکی ئەو مامێ خاڵێک کەسێک یەکێک واجی هەیە بێ تەسی لەسەر باوکە هەبێ بە ئەو قسەی تیا بکە با بەو شێوە بەردەوام نەبێتی نەلای لە نیاخان سپاس دەکەم دکتۆرجان بەجددی ئەو جۆرە تەوەرانە ینی ئەو کارە سات و ئاشوبەی ئێستا لە کوردستان و لە هەرێمدا دەگوزارێ ئەو جۆرە کەیسانە بنچینێ ئەو ئاشوب و کارە ساتە گەورانە کە ڕوبەڕوومان دەبێتەوە و ئێستا ئەو کەیسێکە لە بەردەستی بەڕێستاندایە و ئێمە بینێری بووین ئێستا تۆ خەریکی چارەسەری معرفی بۆ ئەو کێشەیە دەکەی ئایا تۆ وەک دکتۆرێک و ئێمە وەک دەروونزانین داهاتوو ئەو جۆرە مامەڵەیە لەگەڵ ئەو جۆرە کەیسانەدا بکەینکەوە هەر هەمان کەیس ناتێگەیشتن هەیە بەڵام توندوتیژی جەستەیی لەگەڵ ئیزافە کراوە جاوەکەوێت و سەراسی وشیاری و دایک و باوکە تا چەند ئەتوانێت بە عەقڵ بە مەنتەق قەناعەت بە کوڕوکچەکەی بکە و چەندیش تا کەسەکە نەزان بێ و تێ نەگەیشتوو بێ و ئاسی ڕۆشنبیری نزم بێ لە جیاتی پەنا بۆ عەقڵ و بۆ زمان و بۆ مەنتەق و بۆ گفتوگۆ پەنا بۆ توندوتیژی و لیان جەستەیە بە
کە زۆر خراپترە و عینادی کە لە ڕقی لەکەوێتەوە نێ خۆ کوشتن و خەڵک کوشتن نازانم دەیان کێشەی لەکەوێت بەداخەوە